لە کۆمەڵگای ماندووەوە بۆ کۆمەڵگای پەکەوتوو ئاراس فەتاح ئەم بابەتەی نووسیوە. ئەو نووسیوێتی لەم کورتە نووسینەدا باز لە سێ جۆر مۆدێر لە کۆمەڵگا دەکەم کە ماندوێتی تێیدا خەسڵەتی سەرەکی پێک دەهێنێت. مۆدێلی یەکەمیان ئەو مۆدێلەیە کۆمەڵگاکانی خۆرئاوا بەرهەمیان هێناوە کە گەشە سەندنی ئابووری و کردەی ئیشکردن تیایدا ڕەهەندێکی پیرۆز وەردەگرێت، چونکە تەواوی کەساتی مرۆڤ بەکارەوە بەندە. مرۆڤی بێکار نەدەتوانێت وەک مرۆڤێکی خاوەنکار بژی، نەدەتوانێت وەک مرۆڤێکی خاوەنکار مافی تەواوەتی هەبێت. مرۆڤی سەردەم کۆیلەی کارە، نەک لەبەر ئەوەی کارەکەی خۆش دەوێت، بەڵکو لەبەر ئەوەی بەرزی و نزمی بوون و پێکە کۆمەڵایەتێکەی پێوە بەندە. مرۆڤی مۆدێرن هەموو شتێکی زیاد لە پێویست هەیە: شمەک، زانیاری، خواردن، ئازادی، هەڵاوێرد، خەونی زۆر. ئەوەی مرۆڤی سەردەم لێی بێبەریا خەوە، چونکە زۆر ماندووە. مرۆڤی مۆدێرن لەبەر ئیشی زۆر تووشی سترێس دەبێت و هەموو سترێسێکیش مانای فشارە بۆ سەردەرون و عەقڵی. ئەم فشارە زۆرەش کە مرۆڤی سەردەم هەیەتی تەنها ماندووی ناکە، بەڵکو تووشی جەڵدەی دەرونی دەکات. جەڵدەی دەرونیش لە شێوەی کە ئابە و هایپەر ئەکتیڤیتی و بێرن ئاوتدا بەرجەستە دەبێت. ئەمانە هەمووی نەخۆشی سەردەمن و دەرەنجامی ئەو دۆخە کۆمەڵایەتی و پەیوەندی کارەیە کە مرۆڤ تیایدا دەژی. لە وڵاتێکی وەک ژاپۆن ناوێکی تایبەت داهێنراوە بۆ مردن لە ئەنجامی کاری زۆرەوە پێی دەوترێت کارۆشی. جەڵدەی مێشک و جەڵدەی دڵ دوو دیاردەی نوێی مردنن بەهۆی کاری زۆرەوە، چونکە سترێس هۆکارە سەرەکێکێتی. مۆدێلی دووەمیان کە ماندوێتی تێیدا خەسڵەتی پیرۆز وەردەگرێت بریتیە لەو مۆدێلەی کە دەتوانین بە کۆمەڵگای ڕۆژ و ناودێریان بکەین. لەو کۆمەڵگایانەدا عیبادەت پیشەی سەرەکی و پیرۆزی مرۆڤە. ئەم پیشەیە کاتی ئیشکردن و بەهاکەی بە پارە ناپێورێت وەک پیشەی مۆدێرن، بەڵکو بە قوڵی و نزیکی کەسی ئیماندار لە خوداوەندەکەیەوە دەپێورێت. مەبەز لە کۆمەڵگای ڕۆژ و ئەو مۆدێلەیە لە کۆمەڵگات کە توانای چالاکی تاکەکان تێیدا دەچێتە نزمترین ئاستی بەرهەمهێنان، واتە پشودان و خەوتن دەبن بە دیارترین خەسڵەت و چالاکی ئیمانداران. ئەم جۆرە کۆمەڵگەیە بەرهەمی ماندووبوونە بۆ خودا، نەک بۆ پارە. واتە مرۆڤ کاتێک نەنان دەخوات و نە ئاو دەخواتەوە، ناتوانێت هەمان ئەو وزە و چالاکی عەقڵی و ئامادەگیە دەروونیەی هەبێت کە لە کاتی ئاساییدا هەیەتی. بۆیە ڕەمەزان مۆدێلێک لە کۆمەڵگا بەرهەم دەهێنێت کە لە ساڵێکدا لانی کەم بۆ مانگێک ماندووە و توانای بەرهەمهێنان و خزمەتگوزاری دەزگا و تاکەکانی زۆر لاواز دەبێت و نزم دەبێتەوە. مرۆڤی ئیماندار ئەو ماندوێتیەی وەک پاداشتێک دەبینێت کە خودا لەو دنیا پێی دەبەخشێت. بێگومان ئەم فۆرمە لە کۆمەڵگای ماندوو هیچ هاوتایەکی نییە لەگەڵ ئەو مۆدێلە لە کۆمەڵگای ماندوو کە لە خۆر ئاوا و خۆرهەڵاتی ئاسیا دەیبینین. کۆمەڵگای ماندوو ئەو چەمکەیە کە فەیلەسوفی کۆریای باشووری ئەڵمانی بیۆنگ چولهان لە دووتوێی کتێبی 72 لاپەڕەیی تاو توێی دەکات. مەبەستی هان لە ماندووبوون ڕەتکردنەوەی چالاکی و تەمەڵی نییە، بەڵکو تەواو پێچەوانە لەبەربوونی چالاکی زیاد لەو سنوور و وزەیەی کە مرۆڤ هەیەتی. هان باز لە دوو قۆناغ دەکات کە جەستەی کۆمەڵایەتیمان پەک دەخات. قۆناغی یەکەم قۆناغی پێش سەردەمی ئەنتیبایۆتیکا بوو، کاتێک بەکتریا لە دەرەوە ڕا هێرشی دەکردە سەر جەستەمان و لە ماوەیەکی کورددا پەکی دەخست و وێرانی دەکرد. بە دۆزینەوەی ئەنتیبایۆتیکا سەدەی بەکتریا و هێرشە دەرەکیەکان کۆتایی هات. واتە ئەنتیبایۆتیکا ئەو قەلغانی بەرگریە بوو کە ژیانی مرۆڤی بە شێوەیەکی جەواری لە مردن پاراست و خستیە قۆناغ و ئاستێکی تری گەشە سەندن. قۆناغی دووەمیش قۆناغی کۆمەڵگای ئینجاس یا کۆمەڵگای بەرهەمە. بە بۆچوونی هان مرۆڤی سەردەم لەبەردەم هەڕەشەی دەرەکیدا نییە، بەڵکو لەبەردەم هەڕەشەی ناوەکیدا کە مرۆڤ خۆی بەرهەمهێنەرێتی. ئەو بە پێچەوانەی میشێل فۆکۆوە بڕوای وایە کە سەردەمی بەندیخانە و سەرباسخانە و خەستەخانە و دەسەڵاتی دیسپلینی کەر لە ئێستادا گۆڕاوە
بو تلاری اوفیسی هور برو شوینی ورزشو جیمو مولکانی بازار کردن او بوچونی ویا که مودیل فوکو یکی کوملگای دیسپلینی کراو گوراوا بو کوملگای انجاز واتا کوملگای کاری بردوامو برهمی بردوامو خزمت گزاری بردوامو فروشی بردوامو کرینی بردوامو تاکوتایی کوملگای انجاز مروفی تمالی نوید بلکو مروفی که دوید همیشه آماده کار بیتو ایشکی لخیزان و مندالکی لخوشویستر بیتو تنانت کتای هفتش که کاتی پشوا آماده کار بیت هان باز لدروشمی یز ویکان دکات لچرکی کم دا مجد بخشو هیواهی نرا بلام دوائی درده کهوید او کسی نتواند او کسی دعا کهوید تو فریانه کهوید دا چیتا خانه دو راوکانو بو او امروف و کارمندی کی کارامی بردوام بتوانه زیاد لپیویز کار بکات دا بیت ورزش بکات تاوکو جستی خاونه بیتو و ماسول که به هز بیتو تحملی همو فشارک بکات مودیلی سیرمی کوملگای مندو و فرمه المندو بون که تاککان هیچ شتیکیان لپیروز نمینتو چالاکی و خزمت گزاری و برهم هینان لنزمترین آستی خوی دیاو همو شتیک تیدا پکی کوتوا مروفکانی ام مودیلا لکوملگای مندو بپلی یکم مندوی سیاستن مندوی سیاستن بو منعی که بروانه بون به حزبو مجدکانی هلبجاردن خصلتی سرکی پیوندی نیوان تاکو سیاست پیگدهینید گر تمشایکی پانورامای کوملگای هرمی کردستان بکین دبینین کوملگا لهمو سیکترکان دا نگ ماندوا بلکو پکی کوتوا کوملگای ایما قناغی ماندو بونی تی پراندوا چواتا قناغی پک کوتنوا هر وقت چون پک کوتن لبواری کار کردن دا دشید توشی خموکی که آبو بیرن آوتت بکات او هاش ما دوبونی تواوتی کوی جمگکانی کوملگا توشی شلی گشتی دکات لم مودیلی کوملگای ایمه دا کز بکاری خوی حل ناسید چون که موچه نیا کز ریز لکارکی نگرید چون که دا صلات ریز لکاتو هیزو وزی کارمندو فرمان برانو دکتورو ماموستانو تاکو تایی نگرید کز پاری او کاربا نداد چون که حکومت موچه خلق دخوات خلق دزانه که بایکوتو خو پیشاندن نرخه کی نماوه چون که با حکومتو ده صلاته که تنها لسر فروشی نود آبوری نشتیمانی پادار کردوه هیچ به هاکی نیا رساکانی هاموشو سر پیچیان بران برده کرید چون که هیچ منداله کی خیزان سلطانی کان رز با هیچ یاساو رساک داناند هرمی کردستان لیستا دا بوه بزبلخانه کی گوره هم بمانا واقعی کهی و هم بمانا اخلاقی کهی. بایکوت کردنی حلب جاردن لکرده اکی رخنگرانه و گوره و با مندوبونو تاقد نمان لده مچاوی سیاست مدارو حزبکانیان. چمکی مندوبون لکوملگای ایمدا لمندوبون درکی کانه و لوینه جنگو انفالو دربدریو آواربونه و گوره و با مندوبون اکی ناوکی لوینه گندالی و چتیو بیرزیو یا ساشکینیو لامبالاتیکی گشگیر.